هەموو ئەو کەسانەی کەوا زۆر لە ناو ئەلیکترۆنیاتە ئەبن دواتر هەست بە تێکشکان ئەکەن. بەداخەوە دوێنێ پێرە کوڕێکی گەنجی ئەم شارە لە یەکێک لە زیرەک و چاکەکانی ئەم شارە کە هات بینیم سەیرەکەم گەیشتۆتە حەدێک کە بیر لە هەموو شتێکی ترسناک ئەکاتەوە. یانی بە شێوازێک ئەوەندە تێکەڵی ئەلیکترۆنیات بووە ئەڵێ کاک دکتۆر هەموو شتێک درۆیە لە ژیانە. هەموو شتێک فشەیە هەموو شتێک مردن خۆشترە لەوەی کەوا هەبین. حەتا بەو شێوازە ئیتر کە کۆمەڵێ تووشی کۆمەڵێ side بووە کە بەرەو ئەوەی ئەبا کە یان خۆی لە ناوەدایە خەڵک لە ناوەدا. کە ئەمە یەکێکە لەو کۆکاریگەرانە کە ئەڵێ من لە ژیانە هیچ نیم، ئا ئەو تێکشکانەیە کە دروست ئەبێ کە جاری وا بووە ئەوەندە تێکەڵ بووە کە باوکی ئەڵێ چەند شەو نەخەوتووە بە دیارەوە ئێساکە تووشی ئەو حاڵەتە هاتووە. و یەکێکی تر لەو کاریگەرانەی کەوا هەیە ئەوەیە کەوا بۆ نمونە هەڵوەشانەوەی ئێسک واتە پوکانەوەی ئێسک. ئەمە یەکێکە لەو ترسناکیانەی کە ئێستا ئەبینین ڕێژەی ڤیتامین دی لە زۆرێک لە خەڵکا بەرەو ئینهیار ئەڕوا، سەرەڕای بوونی خۆراک و سەرەڕای بوونی تیشک و سەرەڕای بۆنی بوونی یەعنی تەلەوسی بیئی و ئەوانە، یەکێک لەو هۆکارانە کە تەفسیر ئەکرێ پێی بوونی ئەلکترۆنیاتەکانە کە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ڕێژەی ڤیتامین دی لە جەستەیە. کە ئێمە ئێستا ئەو هەموو خۆراکە ئاخوریە سەیرەکەی ڤیتامین دی هەر لە لەشمانە کەمە بەڵام کەچی سەیرەکەی کە لە باو باپیری ئێمە هەمووی هەر گەنمیان ئەخوارد بە قەرەخەرمانی بە ساوەری بە نان بە هەرچی بوو سەیر دەکرد ڤیتامین دیان باش بوو بەڵام کەچی ئێمە ئێستاکە سەیرەکەی ئینیاری کردووە ئەمە سەبەبەکانی چین زیاد سەرەڕای ئەو هۆکارانەی تر یەکێک لە هۆکارانەی کە تەفسیرە کرێ بۆی هۆکاری ئەلیکترۆنیە و بەتایبەتی شەپۆلی کارۆموگناتیسیەکانە. واتە بەکارهێنانی ئەو مۆبایلە بە دەستەوە، زۆری کاتەکانی بە دەستەوە نەقڵی ئەو شەبەکاتی کارۆموگناتیسیە بۆ لەش دەکا کە دواتر زیانی پێدا. و یەکێکی تر لەو شتانەی کەوا بۆ نمونە مادەیەک لە مادەکانی تر کادیمیۆمە، کادیمیۆم کە یەکێکە لە مادەکان، ئەم مادەیە ترسناکییەکی زۆری هەیە لەسەر سەرهەڵدانی سەرەتان کە لە هەموو ئەو هۆکارانەی کە بەکارئەیەنرێت یانی ئەو پێکهاتانەی کە بەکارئەیەنرێت بۆ دروستکردنی ئامێری هۆشمەند هەموویان ئەم مادەی تیایە کە یەکێکە لە مادە سەرەکیەکانی سەرهەڵدانی سەرەتان لە شێرپەنجە لە جیهانە بە یەکێک لە یەکەم مادەکان دائەنرێت. کەواتە ئێمە یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە بریتیە ئەوەی کە ئێمە بە کێشە و گرفتی بزانین لە ڕووی پێکهاتەوەیە. یەکێکی تر لە هۆکارەکانی بەکاری شێوازی واتە ئێمە هەر بوونی جیازەکان خۆی ترسناکی هەیە لەسەرمان. هۆکارێکی تر لەوانەی کە بەتایبەتی ئێمە کە هەمانە ئەوەیە کە شێوازی مامەڵەکردنە واتە شێوازی مامەڵەکردنمان لەگەڵ ئەلیکترۆنیاتەکانە. بەڕێزان ئێمە ئەوەی کە زۆر گرنگە ئێمە هیچ کاتێکی جدیاتمان نییە بۆ ئەلیکترۆنیات. کاتی ناتەندروستمان داناوە یانی ئەو کاتانەی کە کاتی ژیان و سکون و ئیسراحەت و پشودانە ئەو کاتانە کاتی چین ئێستاکە لەلای ئێمە کام کاتی جدیات و خەم و پەژارە و تێکەڵ بوون بە خەمی مەشاکل و تۆ لە ڕۆژێکا کە ڕائەکەی ئەبێ بە شەو ئیسراحەت کەی ئەبێ مانووبوون دەربکەی ئەبێ هەست بکەی بەوەی کە ئیرتیاحی بکەی کە بێیتەوە ماڵەوە دەرگای کێشەکان دابخەی ئەبێ دەرگای ئەو ماڵە دابخەی بۆی کەوا کەمترین کێشە لە ماڵا هەبێت تا بتوانی ئارام بگری تا بتوانی ئارام ببیتەوە بەڵام کەچی ئێوە دەرگای هەموو جیهانتان لە ماڵی خۆتانا کردۆتەوە لە کاتێکا کە تۆ دێیتەوە کاتی ئێواران بە تایبەتی کاتی جدیاتی ئارام بوونی دەروونیە بەڵام ئێمە کردومانتە کاتی جدیاتی بە تایبەتی ئەوەی کەوا خەمباری و خەم و خەفەت و چاودێری کردن و وەرگرتنی زانیاری و بەدوایکەوتنی کۆمەڵێک خەم و پەژارە کە ئەمانە ترسناکن بەڕێزان مام شێوازی مامەڵەمان لەگەڵیانە بەتایبەتی لە وەختا زۆر ترسناکە شێوازی مامەڵەمان لەگەڵیانە بەتایبەتی لەسەر شێوازی دانیشتنمان زۆر هەڵەیە یانی یەکێک لەو گرفتانەی کە ئێمە ئەبینین لە خێزانەکانە کە هەمانە کە ئێساکە ترسناکی ئەوەیە کە شێوە تەنانەت نازانێت تەلەفیزۆنەکەی لە ماڵا چۆن دابنات. ئەو مێزانەی کە هەیە نازانێ کە چۆن ئەبێ چ مێزێ بۆ چ جۆرێک تەلەفیزۆن بێ و لە چ ئاستێکا بێ. ئەگەر قەنەفە لە ماڵەوە هەبێ ئەبێ کام جۆر مێز بەکار بێنرێ. ئەبێ ئەگەر هاتوو بۆ نموونە لە سەر زەوی دانیشتی ئەبێ بزانی کام جۆری مێز بەکار دێ لەگەڵ تەلەفیزۆنەکەیا. ئەبێ بزانی ئەو مۆبایلی کە بەکار ئێنی چۆن بەکاری ئەهێنی. یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە ئەوەیە کە تۆ بۆ نموونە زۆرێک لە خەڵکی لە باوشیا دایەنە. نزیککردنەوەی لە جیازی تەناسولی و زاوزێ ترسناکیەکی زۆر ترسناک دروست دەکات لەسەر پێکهاتەی ئەو جیازەیە و لەسەر بوونی هێلکە و لەسەر تۆوی ئەو ئینسانەیە لە داهاتووە بە تایبەتی کچان لە سەرەتای ئەگەر بەکاری بێنێ دواتر کاریگەریەکی زۆر ترسناکی لەسەری ئەبێ. یەکێکی تر لەو شتانەی کە زۆر گرنگە ئەوەیە کە بە تایبەتی ئێمە لە ڕووی بەکارهێنانەوە لە شوێنی لە واتە لە ڕووی ژوورەکانەوە ئەبینرێت ئێساکە خەڵکێکی ئێجگار زۆر. ئەڕوات لە زۆری ژوورەکان کە دایانە واتە ژوورێک نییە ئێستا لە زۆرێک لە ماڵەکانە کەم ژوورە هەیە کەوا تووشی تەلەوسی ئەلیکترۆنی نەکرابێ. بۆ نمونە مۆبایل کاتێک کە تۆ لە نزیکی سەرت دایەنی لە نزیکی ژووری خەوی خۆت دایەنی ئەمانە ترسناکی هەیە لەسەرت. بەڕێزان ئەبێ بزانین کە ئەمانە نابێت نزیکی خۆت بن لە کاتی لە کاتی ڕۆژ یعنی کە ڕۆژە بێ بەسەر ئەبێ ئەمانە وریای بیت. وە بە تایبەتیش ئێمە کە کاتی بەکارهێنانەکەیشی ئێمە یەکێک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە کەوا لە کاتی بەکارهێنان لەگەڵ وجودی مناڵە ئێمە متابعەکردنی هەندێ بەرنامە هەندێک شت هەیە کە نابێ مناڵ گوێ لە ئیخبار بێ لە ئەوروپا یەکێک لەو جوانیانەی کە هەیانە ئیخبار نابێ تا سعاتی 9 لە هیچ کەناڵێکی دەوڵەتی و ڕەسمیان نابێ ئیخبار لێ بدرێ لەبەرچی لەبەرەوەی کە مناڵەکان بەخەبەرن لە 9 ئەبێ هەرچی مناڵێ بخەوێ ئینجاریان ئیخبار هەیە جەولەی ئیخباری هەیە بەڵام لای خۆمان هەموو سەر سەعاتێک بە دەیان شێواز بە بە دەیان کەناڵەوە سێرەکەی کە چیەکەین ئێمە متابعەی ئەمانە ئەکەین هەموو ئەمانە سەرێکە مناڵەکانیشمان گوێ لێ بێ ئەمە ترسناکی هەیە مامەڵەکردنمان لەگەڵ ئەم بوارەیە زۆر ترسناکە بەڕێزان ئێمە یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە متابعەکردنی هەندێک ئەلیکترۆنیات کە ترسناکی هەیە ئەو ئەو کەسانەی کە خۆیان شەبەکاتی بۆ نمونە Xbox دروستەکەن یان بۆ نمونە ئەو ئامێرە زیرەکانەی کە بۆ مناڵ بەکارێنرێ لە یاریەکانە ئەوانە نایەڵن لە ماڵەکانی خۆیانە هەبێ کەچی سەرەکەی ئێمە لێرانە کە بووەتە هۆکە بووەتە یعنی شێوازێکی مۆدێرنانە هەندێ خێزان هەیە کە بووەتە بوارێک لەو بوارانەی خۆدەرخستن بە بوونی ئامێرەکانەوە. هەندێ مناڵ هەیە کە خۆدەرخستن بە بوونی ئەو ئامێرانەوە دەرەکات. بەڕاستی ئەمانە هەمووی ترسناکیە و نابێ بەو شێازە بێت. یەکێکی تر لەو شتانەی کە زۆر گرنگە لە ڕووی بابەتی تەلەفیزۆنەوە کە زۆر زۆر ترسناکە. بابەتەکان کە بەڕاستی زۆر ترسناکە ئەو بابەتانەی کە هەڵیان گردووە. کام بابەت ئەڵێی پەروەردەییە؟ غەیری ئەوانەی کەوا بە لەژێر کۆنترۆڵی سایکۆلۆجی و کۆمەڵناسیەوە ڕەت بووبێ ئینجاریان ئەویش ئەبێ کەسێکی بە ئەمین، کەسێکی دەستپاک، کەسێکی چاوپاک، کەسێکی هۆشپاک، کەسێکی دڵپاک جوان متابەعەی کردبێ قەراری دابێ کە ئەم فلیمە بە کەڵک دێ لەم کۆمەڵگایە، ئەم بۆ نمونەیە بەرنامەیە بە کەڵک دێ، ئەم وتارە بە کەڵک دێ ئینجا ئەتوانرێ لێ بدرێ ئەگەر نا ئەوە نەبێ نابێ و ناتەندروستە کە تۆ لە بەردەمیا دابنیشی. بەڕێزان یەکێک لەو شتانەی کەوا زۆر گرنگە بەتایبەتی لە مەحتەواکانیا کە تۆ سەیرەکەی مناڵەکەس تووشی دەیان کێشە ئەکرێ هەتا لە ڕیکلامەکانە ئێسە یەکێک لەو شتانە یەک سەعا یەک چرکەیەک یا یەک دەقەیەکی ڕیکلام بەقەدەر ئەتوانین بڵێن 200 سەعاتی تەلەفیزۆن کاریگەری لەسەر مناڵی خوار یەک ساڵەیە. ئاگەداری ئەمە بە، سەیری کە مناڵەکەت لە خوار یەک ساڵەوە کە گوێی لە ڕیکلامەکە ئەبێ یەکسەر pause ئەبێ. ئینجاریان وا دروست کراوە کە ترسناکیەکی زۆری تیایە، بوونی سەوتەکەی، بوونی مۆسیقاکەی، بوونی حەرەکەکەی، بوونی لەفزەکان کە دەرەکرێت، بەتایبەتی ئەو لەفزانەی کە دەرەکرێ بەڕاستی ترسناکیەکی یەجگار زۆر ترسناکی هەیە. جورئەتت هەبێ ئەمڕۆ دوژمنێک لەو دوژمنانەی لە ناو خێزانەکەتا ئیشەکا بریتیە لە لە ئەلیکترۆنیات بە تایبەتی کام مناڵ کام بەرنامەی ئەڵێی پەروەردەیی یا کە دروست کراوە بۆ مناڵ بە تایبەتی پەروەرد بەرنامە کارتۆنیەکان بەڕێزان یەکێک لەو شتانەی کە زۆر ترسناکە لەسەر مناڵەکانمان بریتیە لە ئەفلام کارتۆن. بۆچی؟ لەبەر ئەوەی کەوا بوونی وێنەیەک کە هاوشێوەی واقع نیە مناڵەکەت دوورەخاتەوە لە واقع و نزیکەکەخاتەوە لە خەیاڵ. کە ئەمەشە مناڵێک دروستەکا کە بە هیچ کاتێک لەگەڵ واقعا نەژێ، هەموو کاتێک لە خولیا و لە زیندەخەو و لە خەیاڵا بێ کە دواتر بونیادی کەسایەتەکەی بە سەد لە سەتی بەرەو ئەوە ئەڕوا کە بەرەو لەناوچوون بچێ. بوونی بە تایبەتی هەندێک لە ئەفلام کارتۆکان کە دەموچاو و جووڵەکانیان لەگەڵ قسەکانا نییە. کە ئەمەشە ئینشتارێکی زهنی دروستەکا کە ترسناکی زۆر هەیە لەسەر لە دەستدانی دەیان عەمەلیاتی عەقڵی لەو کاتانەیە کە زۆر سەیری ئەمە ئەکا تووشی حاڵەتێکی ناتەندروستی عەقڵی ئەبێت لە بن لە نێوان کردارە عەقڵەکانە دواتر ترسناکی لەسەر دروستەکا. وەلحاسڵ دوای ئەوساش ئینجا لە محتەوەیاتی ئەفلام کارتۆنەکانە مشک بە بەتەڵکردن، پشیلە بە مەتەڵکردن، بەراز بە بەتاڵکردن، پیپا بە نمونەکردن، ئەمانە زۆر ترسناکە. یان بۆ نمونە کابرایەکی یەکچاو یا کابراک بۆ نمونە پێکاتەیەکی یەکچاو یا پێکاتەیە کە وەکو کەپسولێک وایە و ئەڕوا بڕێوە، ئەمانە هەمووی ترسناکیە لەسەر مناڵەکانتان، بە تایبەتی ئەوانەی کەوا موغامەراتین. هەموو موغامەراتێک کاریگەری سلبی هەیە لەسەر مناڵەکانمان. بۆیە ئەبێ لێرانە بزانی بابەتی ناو ئەلیکترۆنیات و بابەتی ناو. ئەوانەی کە هەیە بە هەموو بابەتەکانیەوە لەبەر ئەوەی کەوا زۆر کەمن ئەوانەی کەوا لە ژێر چاودێری تەربەوی و نەفسیە نەفسی و ئیجتماعیە ڕەت بووبێتن هەموویان ترسناکن لەبەرئەوە بێ زۆر بە ترسناکیەوە لەگەڵا مامەڵە بکەین. خاڵێکی تر لەوانەی کەوا زۆر گرنگە لایەنی دارایی و ئابووری کە بەشێکی زۆر لە لایەنی ئابووری ئێمە ڕۆشتووە بەم بوارەیە. ئەوەی کە زۆر گرنگە تۆ ئێساکە بەشێک لە دەخلت ئەڕوا بۆ ئەلیکترۆ بۆ ئەلیکترۆنیات ئەچێ بۆ کڕینی وەحدە ئەکڕ ئەچێ بۆ کڕینی ئامێرە ئەلیکترۆنیەکان کە ئەمانە ئەتوانرێت زۆر شتی گەورەتری پێ بکرێ ئەتوانرێت زۆر شتی چاکتری پێ بکرێ یعنی ئەگەر تۆ لە ساڵێکا بۆ نمونە مناڵێک لە ئایپادێکا ساڵێک بۆ دوو ساڵ سوودی لێ بینێ دوای حەزەکە مۆدیلەکەی بگۆڕێ لە ماوەی ئەو دوو ساڵەیا ئەگەر بەقەدەر پارەی ئایپادەکە کەمتر ئیش بکەی بەقەدەر ئەوە سۆز بدەیتە مناڵەکە زۆر لەوە زیاتر سوودی لێ بینی. ئەمانە کە زۆر ترسناکن جا هەیە کە بۆ نمونە سیدی بۆ کڕێ وە شتی تریش و یەکێکی تر لەو هۆکارانەی کە بەتایبەتی لە هۆکاری ئەلیکترۆنیا هەیە بریتیە لە ژمارەی کاتژمێرەکان. ژمارەی کاتژمێرەکان ترسناکی هەیە لەسەرمان بەتایبەتی کە ئێمە ئێستاکە وەسائیلی ئەلیکترۆنی ئەبێ لە چەند مەبەستێکا بەکار بێنرێ یەکێک لەو مەبەستانە بەڕێزان کە بەکار ئەیەنرێ بریتیە لە مەباستی وەرگرتنی زانیاری کە تۆ لە وەرگرتنی زانیاریش ئەبێت تەحدیدێکی کام جۆر زانیاری وەرگرتنی زانیاری بەتایبەتی لە زانیاری مەعلوماتی عیلمی کە ئێمە بەڕاستی ئەمە بەکار نایەنرێ. ئێمە زۆر کەس زۆر کەم کەس هەیە ئەلیکترۆنیا لەم بوارەیە بەکار بێنێ. زیانەکانی تەکنەلۆجیا بە تایبەتی لە ڕووی جەستەییەوە هەست بە شەکەت بوون شەکەت بوون دروستەکە قەڵەوی دروستەکە کەمی چالاکی دروستەکە تێکچوونی باری جەستەیی گشتی ئەمانە هەمووی دروستەکات کە زۆر زۆر ترسناکن و یەکێکی تر لەوانە کە بۆ نمونە ترسناکی لە ڕووی بەتایبەتی یەکێکی تر لە ئەو هۆکارە جەستەییانە کە دروستی ئەکات بۆ نمونە کە ئێمە کە ئەیبینین کە زۆر لەسەر مێشک، لەسەر چاو، لەسەر لایەنی جنسی، لەسەر گورچیلە، لەسەر هۆرمۆنات، لەسەر گەشکە، لەسەر گەشە بە عام، هەموو ئەمانە لە لایەنی جەستەییەوە کاریگەری ترسناکی هەیە. و یەکێکی تر لەوانە کە بۆ نمونە لە ڕووی دەروونییەوە بەڕێزان تێکچوونی باری کەسایەتی مناڵەکان، ئێمە ئەبینین کە زۆرێک لە مناڵەکان یەکسەر باری کەسایەتیان بەرەو تێکچوون ئەچێ. ئێستاکە مناڵەکانی ئێمە کام مناڵیان هەیە کە تۆ بۆ نمونە زۆر گلەیی نەکەی لەوەی کەوا بۆ نمونە توڕەیە یان بۆ نمونە شەڕەکە یا بۆ نمونە خەیاڵاویە یا بۆ نمونە بانگ بانگەکەی جواب ناداتەوە یعنی ئەمانە کە زۆر ترسناکن ئەمانە هەمووی کە بەڕاستی ترسناکیەکی زۆری هەیە دوای مەیلیان پەرۆشیان ئەگۆڕێ یانی ئەو پەرۆشانەی کە پێویستە هەبن کۆمەڵێک بواری زۆر ترسناکیان بۆ دروست هەبێ ئێمە سەیرەکەی کە ئێساکە مناڵەکانمان کۆمەڵە پەرۆشێکیان بۆ دروست بووە کە ترسناکیەکی زۆر ترسناکی دروست کردووە لەسەریان بە تایبەتی یەکێک لەو بوارانی کە هەمانە کە لە لە بواری پەرۆشە سەیرەکەی ئینسانەکان ئێساکە پەرۆشیان بە سەد لە سەدی بەرەو تێکچوون ئەڕوات بە تایبەتی سەیرەکەی پەرۆشی عیلمی نەماوە پەرۆشی ئینسانی نەماوە پەرۆشی دینی نەماوە هەموو ئەو پەرۆشانەی کە هەیە چۆن بە تایبەتی ئەوەی سیاسیە تەنیا متابعاتی سیاسیە ئەوەی کە ئافرەتە تەنیام پەرۆشی ئەفلامە ئەوەی کەوا بۆ نمونە مناڵە پەرۆشی ئەلیکترۆنیات و تەرفیه و پێکەنین و خۆشی و ئەوەیە ئەوەی کە گەنجە ئێساکە پەرۆشیان هەمووی یاری و یاریەکانە یانی سەیری کە ئەمانە کە زۆر زۆر ترسناکن بەڕاستی پەرۆش کاریگەری لەسەر پەرۆشمانەکە کە دواتر پەرۆش تێک چوو واتە تۆ حەزەکانت تێک چوو کەسایەتی ناتەندروست دروست هەبێ بە هەموو شێوازێک یەکێکی تر لەو شتانەی کە هەمانە ئەوەیە کەوا بە تایبەتی لە بواری سیستماتیکی کردارە ژیریەکان کردارە ژیریەکان بە تەواوی تێکەچن واتە مونەزەمی نامێنێ لە بەینی کردارە ژیریەکانە.